انارتی لە سۆراغ ئەگدا زانیاری گرنگ لە سەر سەرچاوەکانی فرۆشتنی نەوتی قاچاغ لەلایەن کۆمپانیاکانی پارتی یەکێتی و دوو بنەماڵەی بازانی تالبانی ئاشکرا دەکات. بەپێی زانیاریەکان لە سەرەتای ئەم مانگەوە فرۆشتنی نەوتی قاچاقی هەرێم زۆر زیادی کردووە بە چەندین ڕێگای جیاواز. نەوتی هەرێم دەفرۆشرێت و دەگاتە وڵاتی چین. داهاتەکەی نزیک دەبێتەوە لە 500 ملیۆن دۆلار، بێ ئەوەی تەنیا یەک دۆلاریشی بدرێت بە موچە یان بۆ پرۆژە و بۆ سوودی خەڵک خەرج بکرێت. هەر لەسەر پرسی فرۆشتنی نەوتی هەرێم بە قاچاق لەلایەن پارتی یەکێتییەوە لیژنەی نەوت و غازی پەرلەمانی عێراق مۆیەناسی ئاشکرای کرد ڕێکخراوی ئۆپیک چەند جارێک هۆشداری دا بە عێراق و ئەگەر قاچاق چێتێکە بەردەوام بێت گرفت بۆ هەناردەی نەوتی عێراقیش دروست دەبێت و دەبێت عێراق فرۆشتن و هەناردەی نەوت کەم بکاتەوە. پەرلەمانیشکردنێکی بۆ نەچێتە سەر چۆن هەموو خەڵکی کوردستان بڕوادەن بە ئینشەڵە ئێمە 45 کورسی بێنین و یەکەم بین ئەو بێ بڵێ وەڵامم تەسلیم ناکەن. لە وەڵامی پرسیاری گەنجێکدا سەبارەت بەوەی ئەگەر پارتی یەکێتی لە هەڵبژاردن بدۆڕێن ئایا دەسەڵات ڕادەست ناکەن؟ شاسوار عەبدولواحید ڕایگەیاند خەڵک بڕۆن بۆ دەنگدان و ئێمە یەکەم بین پارتی یەکێتی ناتوانن دەسەڵات ڕادەست نەکەن. دەشڵێت درێژکردنەوەی تەمەنی پەرلەمانمان بە پارتی یەکێتی هەڵوەشاندەوە. هەناردەی نەوتمان پێڕاگرتن ئیتر چۆن دەتوانن دەسەڵات ڕادەست نەکەن؟ چونکە پارتی یەکێتی ناتوانن ڕوبەڕووی عێراق و دادگای فدراڵی و وڵاتانی ڕۆژئاوا ببنەوە و دەسەڵات ڕادەست نەکەن. دەشڵێت ئەوە پرۆپاگەندەی دەسەڵاتە و دوای 20 ئێوە ئەنجامەکە دەبینن. سبەی کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی عراق تیر و پشک بۆ پێدانی ژمارە بە حزب و ئەو پەیمانەتیەکانی بەشداری هەڵبژاردنی پەرلەمانی کوردستان دەکات. لە درێژەی ئامادەکاریەکان بۆ ئەنجامدانی پرۆسەکەش لژنەیەکی باڵای کۆمیسیۆن بۆ سەرپەرشتی هەڵبژاردنەکە پێکهێنرا و نوێنەری نەتەوە یەکگرتوەکان ئەندامی جەکەیەکە سەرپەرشتی دەکات. بەمەش دەبێت یەکەم هەڵبژاردن لە مێژووی هەرێم نەتەوە یەکگرتوەکان ڕۆڵی هەبێت لە سەرپەرشتی چاودێریکردنیدا. سەرۆکی فراکسیۆنی نەوەی نوێ لە خولی پێنجەمی پەرلەمانی کوردستان ڕایگەیاند پارتی بە زەبری دەبابەی بەحس هەولێری داگیر کرد. بەڵام خەڵکی هەولێر 20 بە دەنگەکانیان شارەکە ئازاد دەکەن. سەرانەمان لێچێن چی کردووە نانام خەڵک مزاهارەکە داوای حەقی خۆیەکە و بێرانە ناڕۆ تەواوەتی چان لێکرد. یەکێتی مەیدانی ئاژەڵانی سلێمانی فرۆشتووە و لە ڕێگەی کۆمپانیا حەزبەکانەوە دەیکات بە پرۆژەی نیشتەجێبوون. کەسبکارانی مەیدانەکەی ناچار کردووە شوێنەکە بەجێ بهێڵن. هێزێکی یەکێتی زیاتر لە 30 کەسبکاری دەربڕینی ناڕەزایی لە دژی دەست بەسەرداگرتنی شوێنەکە دەستگیر کردووە. کەسبکارانیش دەڵێن سەگی هار 40 شەو عمرێتی. لە سنووری هەولێر نزیکەی 140 پاڵاوگەی نایاسایی هەن. ڕۆژانە دووکەڵێکی زۆری ژەهراوی بە ئاسمانی شارەکەدا بڵاو دەکەنەوە و مەترسیان بۆ سەر ژینگە و تەندروستی هاوڵاتیان دروست کردووە. بە پێی زانیاریەکانی هێشتا بەشێکیاندا نەخراون. پێچەوانەی قسەی بەرپرسانی حکوومەت چونکە مولکی بەرپرسانی حزبی دەسەڵاتن. بۆ دەستپێکردنەوەی دانوستان لەگەڵ حماس ئیسرائیل بە داوایەکی ئەمریکا و قەتەر و میسر رازی بووە و ئامادەیە شاندێکی دانوستانکار بۆ ئەو مەبەستە ڕەوانەی دەوحا یان قاهیرە بکات. خیلی نوبه.